مێژووی هێلکەبارانکردن نەخێر بەڕووی سیاسیەکاندا لە نێو جۆرە جیاوازەکانی ناڕەزایەتی هێلکەبارانکردن دیارترین ئەو ناڕەزایەتیانەیە کە ژمارەیەک لە سیاسی و کەسە ناسراوەکانی جیهانی گرتووەتەوە. هێلکەبارانکردن جۆرێکە لە جۆرەکانی ناڕەزایەتی کە لە هەندێک ناوچەی جیهاندا سزای لەسەر و لە هەندێکی دیکە لە چێوەی ناڕەزایەتیە دیموکراسیەکاندا جێیکراوەتەوە. ناڕەزایەتیەکە لە چەندین ناوچەی جیهان چەند بارە بۆتەوە و زۆرترینی ئەو کەسانەش کە تووشی هاتوون سیاسی و سەرکردە باڵاکان. ڕۆژی چوارشەممە 20 نیسان لە میانەی سەردانەکەی مەسرور بارزانی سەرۆکی حکوومەتی هەرێم بۆ بەریتانیا و دیدار و کۆبوونەوەکانیدا لە وڵاتە ڕەوەندی کورد گردبوونەوەیەکی ناڕەزاییان ئەنجامدا و ئۆتۆمبیلەکەیان هێل کە باران کرد. نزیکەی 12 ساڵ پێشتر و لە 27 نیسانی 2010 ڤلۆدیمیر لیفتین سەرۆکی ئەنجومەنی باڵای ئۆکرانیا لەلایەن ژمارەیەک لە پەرلەمانتارانەوە هێل کە باران کرد بەهۆی ناکۆکیەکان دەربارەی ڕێکەوتنی غازی سروشتی لەگەڵ رووسیا. مانگێک پێشتر لە فەرەنسا ئیرێک زمور کاندیدی هەڵبژاردنی سەرۆکایەتی لەلایەن هاوڵاتیانەوە لە شاری مواساک هێلکەی تێگیرا. هەر لە فەرەنسا پێدەچێت ئیمانوئل ماکرۆنی سەرۆکی کۆمار یەکەم کەسایەتی سیاسی بێت کە تا ئێستا دوو جار ڕووبەڕووی هێلکەبارانکردن بووەتەوە. دووەمیان لە 27 ئەیلولی ساڵی ڕابردوودا بوو لە میانەی سەردانیکردنیدا بۆ پێشنگایەکی خۆراک کاتێک گەنجێکی تەمەن 19 ساڵ لە مەودایەکی نزیکەوە هێلکەیەکی تێگرت. بەڵام چانسی هەبوو هێلکەکەی تێدا نەکێشا و بەسەر شانیدا تێپەڕ بوو. ڕووداوی یەکەمیش لە ساڵی 2017 بوو کە ئەو کات ماکرۆن کاندیدی سەرۆکۆمار بوو. ڕۆڵی جیاوازی لە هێلکەبارانکردندا دیارترین جیاوازی نێوان هێلکەبارانەکەی دوێنێ و ڕووداوەجیانیەکان ئەوەیە کە سەرکردەکان لە نێو خاک و خەڵکی خۆیاندا ڕووبەڕووی هاتن. لە کاتێکدا ڕووداوەکەی سەرۆکی حکوومەت لە وڵاتێکی دیکە و لە سایەی دیموکراسیەت و ئازادی وڵاتەکەدا ئەنجامدرا.